لە ساڵی 2007ەوە دامەزراوە و بە گەورەترین کێڵگەی بەرهەمێنانی گاز لە هەموو هەرێمی کوردستانا ناو دەبرێت. بەڕێزان ئەم کاتەتان باش، لە نزیک کێڵگەی غازی کۆرمۆرم کە ئەمشەو لە کاژمێر یانزە و نیو تەبەن هەواڵەکە وا بڵاو کرایەوە گوایە بە درۆنی خۆتەقێن هێرش کراوەتە سەر کێڵگەی غازی کۆرمۆر، بەڵام ئێمە لە ڤار هەر زوو ئەو زانیاریانەمان بۆ وەرگرانی ڤار خستە ڕوو کە هێرشەکە لە ڕێگەی مووشەکەوە بووە. ئەوکات ئێمە باسمان لەوە کرد لە ڕێگەی سێ مووشەکی کاتیۆشایی هێرش کراوەتە سەر کێڵگەی غازی کۆرمۆر. ئەمە تا بەرەبەیانی ئەمڕۆش کاریگەری و لێکەوتەی ئەو هێرشە لەسەر کێڵگەکە مابوو، بەڵام ئەم بەیانییە لە کاژمێر دە و نیو بۆ یانزە بە تەواوەتی ئەو کاریگەری و لێکەوتانەی لەسەر کێڵگەکە نەما و لە ئێستادا با بڵێین کارمەندان و کرێکارانی کۆمپانیاکە دەستیان کردوتەوە بە ئیشوکاری خۆیان. دیارە ئەم شەو هەتاوەکو بەیانی لەسەر بێت گڕ و بڵێسەی ئاگر لە کێڵگەی کۆرمۆر بە ئاسماندا چووە، یانی مەترسی گەورە هەبوو. ئەمە بووە هۆکاری ئەوەی کە کارەبای 80% هەموو هەرێمی کوردستان کوژایەوە و وەزارەتی کارەبا و لەگەڵ وەزارەتی سامانە سروشتیەکان بەیاننامەیەکی هاوبەشیان بڵاو کردەوە وتیان ئەگەر زوو بە زوو چارەسەری ئەو ئاگر و ئەو بابەتە نەکرێت ڕەنگە کارەبای هەموو هەرێمی کوردستان shutdown بێ. ئەمە لە کاتێکدایە ئەم کێڵگەی بەرەمێنانی غازە لە ساڵی 2007 ەوە دامەزراوە و بە گەورەترین کێڵگەی بەرەمێنانی گاز لە هەموو هەرێمی کوردستانا ناو دەبرێت. ئاخیر update و زانیاری ئەوەیە کە ئێستا کێڵگەی غازی کۆرمۆر کرێکارەکانی، کارمەندەکانی، ئەندازیارەکانی دەستیان کردۆتەوە بە ئیشوکاری خۆیان و جگە لەو زیانە مادیە ئەڵبەت ئەوەم بیر نەچێت زیانێکی مادی زۆر گەورە بەر کێڵگەکە کەوتووە. موشەکەکان یانی بە ئاراسەیەک بە جۆرێک ئاراستەی ئەو شوێنە کراوە دەتوانین بڵێین شوێنێکی هەرە گرنگی کێڵگەکەی کردووەتە ئامانج. مووشەکەکە ڕێک لەو خەزانەی یاوە کە گاز و غازی LPG تیا بووە، هەر ئەمە بۆتە هۆکاری ئەوەی کە ئەو تەقینەوەیە گەورەیە لە ناو کێڵگەکەدا دروست ببێت، وەکو باسم کرد لە یانزە و نیوی دوێنێشەوە ئاگر و بڵێسەی ئاگر لەم شوێنەی کە منیشی لێ بووم تەنانەت تا ئێستاشی لەسەر بێت بۆن و بەرامەی ئەو ئاگر و ئەو غازە تا ئێستا هەیە لەم لەم ناوە بەڵام وەکو باسم کرد لە کاژمێر دەی بەیانی ئەمڕۆ ئیتر بە تەواوەتی ئاگر و بڵێسە و ئەو بابەتانە نەماوە چارەسەر کرا و لە ئێستادا کارمەند و کرێکارەکان دەستیان کردوتەوە بە ئیشوکاری خۆیان.